خوبشاندان لشاری سلیمانی هی یا نه و دەمەوێت بزانم تۆ ئێستا لەکوێیت. سلاو لەسەر ژاکدانە لە بینەرانی بەڕێزی کەناڵی پەیام بێت. من ئێستا لە نزیک تەران لەسەر شاقامی سابونکەرانم. دیارە لە چەند شوێنێکەوە لێرە خۆپیشاندەران دەیانەوێت بگەنەوە ناو سەرا و خۆپیشاندان جارێک تر لە ناو سەرای سلێمانییەوە دەست پێ بکەنەوە، هەم لەلایەک لە شوێنێکەوە، لەلایەکی تریشەوە لە بازاری دەبۆکەوە هەندێک هاوڵاتی تر کۆبوونەتەوە کە دەیانەوێت بێنەوە ناو سەرای سلێمانییەوە جارێک تر خۆپیشاندان دەست پێ بکەنەوە. دیارە لێرە ئێستا ئەم شەقامە بووەتە دوو بەشێکەوە، بەشێکی کە دەکاتە ناوەندی سەرا لە شەقامە سەرەکی کەدا هێزی پێشمەرگە هێز ئەمنیەکان بەگشتی هەن و لێرەش بەشێک لە خۆپیشاندەران کۆبوونەتەوە کە لە بەردەمیشیانە هێزی چالاکە مەدەنیەکان هەیە کە نایانەوێت دیانی و ڕێگر بن لە بەجۆری لە تەن و تیژیەکان. بەڵام چەند جارێک تەقەکراوە لەسەر لەبانیەوە تا ئێستا بۆی کە ڕێگر بن لە هەر جۆرە گرتبوونەوە یەکەوە لە گازی فرمێسک، ڕۆژ، نارنجۆکی سەوتی و تەنانە تەقەکردن بە بیکەی چۆ بە کلاشکۆڤ بەسەر خۆپیشاندەراندا. من دەمەوێت زیاتر لەگەڵ خۆپیشاندەراندا قسە بکەم. کاکە سڵاو لێبێت، لە کێوە لێرەی چیت بینیوە دەتانەوێت چی بکەن؟ من لە بەیانیەوە هاتووم بێرەوە کە هاوڵاتێکی ئاسایی هاتووین بۆ خۆپیشاندانێک کە مافی خۆمانە، نەهاتووین بەدەستی بەتاڵ، هاتووین نەهاتووین بۆ شەڕ و ئاژاوە، بەڵام ئەبین کە داوای حەقی خۆمانەکەین تەقەمان لێکرێ بە بیکەیسی، بە کلاشکۆڤ، بە دەماچە. هەموو نمونەکانیشمان پێیە، ئەبوما مەساب مەرە با نمونەکانیان ئەممان تێگرن. داهاتی میلەت ئەیەن بەمە و بۆ سەر ئێمە بەکارێنەوە قوانی دەماچەیە. ئەمە لەگەڵ ئێمە بەکارێنن. نازانم داهات پاری داهات ئەم وڵاتە پاری حەقی من ئەیەن بەمە دوای لەگەڵم نابەکارێننەوە. ئەمە نازانم ئەمە چییە، لە کۆ کراوە، بە چەند کراوە، نازانم. دکتۆر هەڤاڵ نازانم محافظی سمای ناوی چییە، من هەر ناشناسمگرێ قورعان ئەیگرێ دکتۆر هەڤاڵ بابێتە ئێرە ئار ئێستا بێ بۆ ئێرە دکتۆر هەڤاڵ با ئێستا بێ ئەبێ بۆ نا ئەم خەڵقە براکەم بابێ بۆ نا ئەم خەڵقا دانیشوە لە سەکوچی سەیری ئێماکە بە قورعان، بە قورعان سەیری ئێمە ماکاو پێکەنی نیە بابێ بۆ ئێرە کاکە دکتۆر هەڤاڵ بابێ قورعانی خوا. من لێیە پرسم ئەم هێزانە کە بەر لەوەی خەڵک خەبەری بێتەوە ئەم بەیانیە لە سەرای ئازادی جێگیر کراوە، تەیار کراوە بۆ تێهەڵدانکردنی خەڵک بە ئەمری دکتۆر هەڤاڵ هاتونەتە ئێرە یا بە ئەمری ئاوات کامیان فرمانیان دەرکردووە؟ شەو من تا سەعاتدەی شەو لێرەیە بووم، پێنج دانە گەنجیان بر، پەترۆلێکی ڕەخەم بەغا، ڕەخەم ڕەش بوو، جام ڕەش، لەگەڵ یەک مەفزێکی ئاسایش کە لێرەیە ئاوەستا بوو. بەرامبەر بوون تورنتیژیتان چۆن بەرامبەر کراوە بەنگازی فرمێز ڕێژە بە چیە؟ بە کلاشکۆفە، بە دەماچێ، بە بیکەیسیە، بە هەموو. بەڵێ، من خۆم سێ لە برینارەکانم بینی، دوانیانم هەڵگرتوێتەوە بڕۆ بۆ تەوارەکەی سلتوارەکە بریندار بوون بە ڕوومانەکە بە نارنجۆ. برینداری خوێن لە جەستیان؟ بەڵێ، دانەیەکیان پشتی بوو. باشە، ئەوانی ترشان هەمووی قاچیان بوو. بڕۆ بۆ تەوارەکە، تۆی زانیاری زیاتر وەرگی لە تەوارەکە. ئێستا چییەکەی لێرە بۆ چیاکەی؟ وەڵا چی بکەم، هەکۆ خەگاتوین بۆ خۆپیشاندانە داوێ ماکۆ حەقی ڕەوای خەڵکەکەی خۆمانەکەی بەڕاستی. یعنی داوای حەق و مافی ئەو هێزەمنانەکەین کە لەوێ ئێستا کە ڕێگە لە خەڵکەگرن خۆپیشاندانێکی هێمنانە بکات. ئەوان هۆکاری دوو تیژیەکە ئەوانن کاکە، ئەنا خەڵگاتوە بە هێمنانە خۆپیشاندان بکات. بۆچی داوای هەڤاڵەوە بکرێت؟ داوا لەوە کەم ئەو 250 سەوتی هێنە بۆ نایەت، ئەو سەرۆکی لیستەی ئەمنی نییە، ئەو خەڵکی ئاوایران کردووە. ئەی لە کوێ خەوتووە؟ ئێستا لە کوێ خەوتووە؟ لە ماڵەوەیە بۆ نایەتە سەر جادە، وەکو هێنە بێتە سەر جادە. ئەو هەموو خەڵکە دەنگیا بە هەڤاڵەوە بکر. ئێستا هەڤاڵەوە بکر بۆ خۆی دانیشتووە، ڕووی بە هاویەوە ڕەش لێ دەنگیا پێ. وفدی کوردستان ملت فرۆشان نەحەیاتان ما نەناو نیشان باری تەحنەتان وا هاتە سەرشان. وفدی کوردستان ملت فرۆشان هەر زەوەکی لێ شاری خامۆشان. هێزامنیەکان بەرەبەرە بەشێکیان نزیک دەبنەوە، لەگەڵ نزیک بوونەوەی هێزامنیەکان ڕوو بە خۆپیشاندەران ئەمانیش زیاتر دەنگ بەرز دەکەن. دیارە ئەمانیش گازی فرمێسک ڕێژ زیاتر بەکارهێنن بەرامبەر بە خۆپیشاندەران، وەک دەبینی زۆربەی